ئازیزان لەم بەشەی پرۆگرامەکەمانە باس لە بابەتێکی تەندروستیەکەین، باس لە دروستبوونی ئازارەکەین لە دەست و مەچەکا بەگشتی. با بزانین بۆچی زۆر کات ئازارێکی زۆر لە دەست و مەچەکمانە دروستەوێ، با بزانین ئەمە هۆکارەکەی چییە، ئاخۆ چ نەخۆشیەکی ئێسک و جومگەکان هەیە کە بە تایبەت ئەبێتە هۆی دروستبوونی ئازار لە دەست و مەچەکا بەگشتی. هەم لە ژنانە باس دەکەین هەم لە پیاوانیشا. با بزانین گرفتەکان چین، هۆکارەکان چین، چۆن ئەو گرفتە تەندروستیانەی کە لە دەست و مەچەکا دروست دەبێ لە چ ڕێگایەکە و لە چ ڕێگایەکی پشکنینەوە دەستنیشانەکرێت. بۆ ئەوەی بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە زانیاری وەرگین، ئەمڕۆ بە خۆشحاڵی و میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەریوان محەممەد ساڵحمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری ئێسک و جومگە و بڕبڕەی پشتن کە ئەمڕۆ بە خۆشحاڵیەوە لەگەڵمانە بێت. دکتۆر گیان سڵاو لێ بێ و زۆر زۆر بەخێر بێی. سڵاو لە جەنابتان، بەیانی باش لە بەخێر بێی سەرچاوان. سڵاوم بۆ بینەرانی کوردسات. زۆر سوپاس. دکتۆر بۆچی زۆر کات بە تایبەتتر ئێمەی خانمان زۆر هەست بە ئازارەکەین لە دەست و مەچەکمان، ئەمە پەیوەندی بە چییەوە هەیە ئەم ئازارە؟ ئیتر هەر نەخۆشیە یاخود هیلاکی و ماندووبوونی ڕۆژانەش پەیوەندی هەیە بەم بابەتەوە؟ سوپاس. بابەتەکەی کە هەڵتان بژاردووە بابەتێکی هەستیارە، بابەتێکی زۆر باوە. زۆرێک لە هۆکار هەیە دەست و پەنجە و مەچەک ئەیەشێنێ لە پیاوانیش و لە ژنانیشا، بەڵام بەهۆی هەندێ هۆکارەوە ئازاری مەچەک لە گەڵ ئازاری پەنجەکانا کەمێک لە ئافرەتانا زیاترە، بە ژمارەیەکی کەم لە ئافرەتا زیاترە. ئەگەر بێین پۆلێنێکی زۆر سادە بکەین، ئێستا پێت دەڵێم هۆکارەکانی چیە. پۆلێنێکی زۆر سادە بکەین بۆ ئەو ئازارانەی لە مەچەک و دەستا ئەبێ. ئازارەکان هەندێ جار بەهۆی نەخۆشییەوە بن کە لە مەچەک و پەنجەکان و دەستا خۆی هەیە، بەڵام دەست ئەندامێکی زۆر هەستیارە لە لەشی ئادەمیزادا، هەندێ جار ئازاری بۆیە لە شوێنی ترەوە. ئێمە وەکو پزیشک ئەبێ جیای کەینەوە ئازارەکە هۆکارەکەی نەخۆشەکانی مەچەک و پەنجەکانە یا هۆکارەکەی ئازارە کە لە شوێنی ترەوە بۆیە. ئازارەکان کە لە شوێنی ترەوە بۆیە لەوانەیە لە ملەوە بێ، لە بڕبڕەکانی ملەوە بێ، لەوانەیە لە نەخۆشیەکانی شانەوە بێ، لەوانەیە لە نەخۆشیەکانی ئانیشکەوە بێ کە بە دەمارەکان ئاگوێزرێتەوە بۆ مەچەک. ئەگەر باسی خۆی بکەین ئازارەکانی مەچەک و پەنجەکان خۆی بۆ لە ئافرەتا زیاترە؟ هەندێ هۆکار هەیە وەکو هۆکاری با بڵێین شێوازی دروستبوونی مەچەک و با بڵێن قەبارەی ئەو تونێلانەی مەچەک کە دەمار و ماسولکەکانی پێڕە، هەندێ جیاوازی هەیە لە بەینی لە نێوان ئافرەت و پیاوە، بچووکترە مەچەک، بچووکترە ئەو تەناڵانەی ئەو کەناڵانەی کە دەمارەکانی پێڕە. ئەگەر باسی کار و ئیش بکەین لە پیاویشا ئیش و کاری دەست هەیە لە ئافرەتیشا هەیە، بەڵام ئەو ئیشانەی کە ئافرەتان ئەیکەن زیاتر جوڵەی پەنجەکانی تیایە، زیاتر گوشینی شتی تیایە، زیاتر چەمانەوەی مەچەکی تیایە بۆ خوارەوە، لەبەرئەوە ئەمە وا ئەکات کە با بڵێین هۆکار هەندێ ژمارە زیاتر بێ لە خانمانەوە وەک لە پیاوان. دکتۆر ئازارەکە بزەبت لە کوێی مەچەکانە دروست ئەبێ یانی لە هەستەکە ئازارەکە وەکو نیشانە ئەگەر باسی چی بکەین؟ وەکو نیشانە نەخۆش بە پێی نەخۆشیەکان جیاوازن بە پێی هۆکاری نەخۆشیەکە جیاوازە زۆرترینی ئەو ئازارانەی کە لە مەچاکەیە پێکانە وەرزشیەکان و پێکانی کەوتنەکانە ئەوە بابەتێکی ترە با نەچینە ناویەوە بەڵام لە ئافرەتا زیاتر ئازارەکە بە هۆی گیرانی دەماری ناوەڕاستەوە ئەبێ لە مەچەکە، هەندێ جار بە هۆی پوکانەوەی ئێسک لە ناو مەچەکا ئەبێت، لە ناو جومگەکا ئەبێ، هەندێ جار لە خانمانا دوای مناڵ بوون لە هەن بە تایبەتی ئەو دایکانەی کە شیری سنگی خۆیان ئەیەن بە کۆرپەکانیان دەمار و ماسولکەی پەنجە گەورە کە بەرپرسە لە جوڵانی پەنجە گەورە لە تونێلێکا نزیک مەچەکەوە هەوکردن دروست دەکا و ئازار دروست دەکا. هەنێ جار هەندێ کەس هەیە ئەو ماسولکانەی کە ئەچێ بۆ پەنجەکانیان لە تونێلی سەرەتای پەنجەکانا گیرانیان توش ئەبێ، هەرێکە لەمانە نیشانەی جیاوازی هەیە. گیرانی دەماری ناوەڕاست ئافرەتەکەی ئەچ ئەڵێ مەچەکم یەشێ. دکتۆر بەهۆی چیەوە ئەم گیرانی دەماری ناوەڕاستە ڕۆیە؟ زۆربەی کات بەهۆی ئیشوکار و بەهۆی هیلاک کردنی مەچەکەوەیە، لە خانمانا بەهۆی هۆرمۆنەکانیانەوە زیاتر ئەگەری ئەوەیان هەیە توشی گیرانی مەچەک بن. دەماری ناوەڕاستە بە تونێلی مەچەکا ئەڕوا بۆ پەنجەکان، گەر ئەو تونێلە تەسک بێتەوە دەمارەکە ئەگیرێ و ئازار هەست پێ ئەکا. شەکرە ئەبێتە هۆی گیرانی ئەو تونێلە. نەخۆشەکانی مەسەلەن غوددەکان ئەبێتە هۆی گیرانی ئەوە، نەخۆشە ڕۆماتیزمیەکان ئەبێت، بەڵام زۆربەیان ئەوانەیەن کە لە دوای مناڵ بوون، لە دوای سک کردن، لە دوای ئیش و کاری زۆر مەچەکیان ئەیەشێ. بە تایبەتی نەخۆشەکە زۆر بە زیرەکانە گەر پزیشکەکە تۆزێک گوێی لێ بگرێت بە نیشانەکانا یەکسەر پێ ئەزانێ کە ئەمە گیرانی دەماری ناوەڕاستە. پێت ئەڵێ لە شەوا ئەنووم لە کاتی خەوا خەبەرم ئەبێتەوە سەری پەنجەکانم سێ پەنجەی یەکەم و دووەم و سێیەم. ئەتەزێت، سڕە بێت، ئازارێکی هەیە، وام لێیەکا خەبەرم بێتەوە لە ناو خەوەکەما ڕایەوەشێنم، بەرزیەکەمەوە، هەندێ جوڵەی پێیەکەم پاش دە چرکە، پاش پانزە چرکە وردە وردە ئازارەکە نامێنێ. ئەگەر تەنها گوێ لەمە بگریت ئەزانی ئەمە گیرانی دەماری ناوەڕاستە. بە پشکنینی تریشا ئەتوانی بزانی وەکو هێڵکاری دەمار و وەکو پشکنینی کلینیکی بزانی ئەوەیە. ئەوانەی کە ئازاری ماسولکەکانی پەنجە گەورەیان هەیە دوای مناڵ بوون، نەخۆشەکە پێت ئەڵێ لە کاتی تەوقەکردنا، لە کاتی کردنەوەی دەرگایەکا، لە کاتی بایانی مەچەکا بۆ خزمەتکردنی کۆرپەکەی ئازارێک لە بەشی دەرەوەی مەچەکیا دروست دەبێ و ئێمە کە پشکنینی بۆ کەین هەر بە پەنجەیەک ئەتوانین لەسەر ئەو شوێنە دیاری کەین کە ئەوە هۆکارەکە ماسولکەی پەنجە گەورەیە و هەندێک تێست هەیە بۆی بکەین دەرەکەوێ. ئەوانەی کە گیرانی ماسولکەی پەنجەکانیان هەیە گرێیەک لە سەرەتای پەنجەکانا دروست دەبێ، نەخۆشەکە زۆر بە ئاسانی پێ دەڵێ، ئەڵێ کە پەنجەکانم داخەم ئەمەوێ بیکەمەوە ئەو پەنجەیان ناکرێتەوە ئەبێ بە دەستی خۆم یا بە هێزێکی زۆر ڕایکێشم دەنگێکی لێوەیە کرتەیەکی لێوەیە ئەنجا ئەکرێتەوە. ئەمانە هەمووی نەخۆشی جیاوازن، بۆ نموونە ئەوانەی کە پوکانەوەی ئێسکی ناو مەچەکیان هەیە، تەقە تەق و دەنگە دەنگێک لە مەچەکیانا ئەبێ و ئازارێک ئەبێ و هەندێ جار هەڵاوسانی مەچەکیان ئەبێ. هەندێ نەخۆشی تر هەیە وەکو نەخۆشی ڕۆماتیزمییەکان، جومگەی پەنجەکان ئەئاوسێنێ، ئەیەشێنێت، نەخۆشەکە یە دەڵێ هەستەکەم جومگەکانم هی هەردوو دەستم ئەئاوسێت، ئەنیشێتەوە، بەیانیان کە لە کاتێک لە خەو هەڵەستم پەنجەکانم ڕەقەبێت تا ماوەیەک، کاری پێ بکەم یا بیجوڵێنم ئەنجا خاوە بێتەوە زۆرن نیشانەکان بە پێی نەخۆشەکان جیاوازن. ئەبێت ئازاری نەبێت یانی هیچ حاڵەتێکی دەگمەن هەیە ئازار نەبێت یان پرسیارەکە بە شێوازێکی تر ئەکەم دوای چەنێک لە ئازار ئەو خانمە یاخود ئەو پیاوە ئەبێ هەست بکا یەکێک لەو هۆکارانەی هەیە کە تۆ باست کرد؟ کاک ئاری هەموو ئەو نەخۆشانەی کە باسمان کرد لە سەرەتا کە دەست پێکا لەوانەیە نەخۆشەکە هەست بە هیچ نیشانەیەک نەکا دوای چەند مانگێ دوای چەند ساڵێ لەبەر بەرەو پێشچوونی نەخۆشیەکە نیشانەکانی دەرەکەوێ بەڵێ ئەکرێ لە هەندێ حاڵەتا هەندێ جاریەت ئازاری نییە هیچ کێشەیەکی نییە بەڵام ئێمە کە پشکنینی بۆکەین هەستەکەین هەندێ نیشانەی کلینیکی یەکێ لەم نەخۆشیانەی هەیە. باشە دکتۆر ئەم بابەتانەی کە بەڕێزت باست لێوە کرد ئەم نەخۆشیانە کە لە دەست و مەچەکا دروستە بێت مەرجە ئازارەکە هەر لە دەست و مەچەکا بە یان ڕەنگە زۆر کات هەستەکەی قۆڵیشم قورس بووە پێوەی پێشتر ئازارەکە لە دەستما بوو بەڵام ئێستا وردە وردە هەستەکەم قۆڵیشم قورسە ئازارەکە لە قۆڵیشمایە ئەمە ئەچێ بۆ بەشەکانی تری جەستەش؟ بەڵێ یەکێ لەو هەڵانەی کە هەنێ جار تێیەکەوین ئێمە ئەوەیە کە ئازارەکە لە مەچەکایە و لە دەستایە بەڵام ئەچێ بۆ ئانیشک و ئەچێ بۆ شان و بە پێچەوانەوە و بە پێچەوانەوە هەندێ جار نەخۆشیەکە لە ملایە یا لە شانایە نەخۆشەکە یەت ئەڵێ دەستم ئازاری هەیە و پەنجەکانم سڕەبێ، ئێمە ئەگەر زۆر بە وردی پشکنین بۆ نەخۆشەکە نەکەین ئەکەوینە هەڵەوە. بۆ ئەو قسەی جەنابت زۆر ڕاستە. بۆچی؟ ئێمە دەمارەکان لە نێوان بڕبڕەکانی ملەوە یەتە دەرەوە، یەتە سەر شان، یەتە دەرچەی سنگ، یەتە قۆڵ، یەتە ئانیشک، یە بۆ پەنجەکان. لەبەرئەوە هەر نەخۆشییەک بە درێژایی ئەم دەمارانە هەبێت، نیشانە لە هەموو شوێنەکانا لەوانەیە دروست کا. گیرانی دەماری ناوەڕاستی دەست هەنێ جار نەخۆشەکەیە دەڵێ ئازارەکە تا ئەنیشک و تا باڵیشم ئەڕوا. بە پێچەوانەوە بۆ نموونە هەوکردنی ماسولکەکانی شان نەخۆشەکەیە دەڵێ لە شانمەوە ئازار زۆر نییە بەڵام هەستەکەم یەتە خوارەوە یەتە ئەنیشکم یەتە خوارتر ئەگەر ئێمە پشکنین نەکەین لێمان تێکەچێ ئەوە کێشەی هەیە لە شانیا. بڕبڕەی مل لەوانەیە ئازاری بڕبڕەی مل یا گیرانی دەمارەکان لە نێوان بڕبڕەکانی ملەوە سەرەتا نیشانەکانی سڕبوونی پەنجەکان بێ. باش دکتۆر هەمیشە وتراوە خۆپاراستن باشترە لە خۆ چارەسەرکردن یانی پێش ئەوەی تووشی ئەم حاڵەتانە بین ڕاهێنانێک هەیە تایبەت بێ بە پەلەکانی دەست بۆ ئەوەی بەدوور بین لەو ئازارانەی کە باسمان کرد؟ هەنێ کات هۆکارەکان ناتوانی خۆتی لۆ دوور خەیتەوە ئافرەت سک دروست دەکات ئافرەت مناڵی ئەبێت ئافرەت هۆرمۆنەکانی ئەگۆڕێت یا ئەوەی کە نەخۆشی شەکرەی هەیە یا نەخۆشی غوددەکانی هەیە یان هەندێ نەخۆشی تری ڕۆماتیزمی هەیە ئەوانە نەخۆشیەکە یان بارە هۆرمۆنیەکە واکا کە ئەو نەخۆشیانە دروست بێت بەڵام بە تایبەتی لە پیاوانە ئەگەر ئەوانەی کە ئیش و کاریان هەیە کە پێویستی بەدەستە ئەوانەی کە ئامێرە دەستەکان بەکارێنن کە لەرینەوەی زۆری تایە ئەمانە ئەبێ ئاگادار کرێن ئەو کەسەی کە ئەو کارێک ئەبێ ئاگادار کرێت تۆ ئەگەرێکی زیاتر هەیە بۆ ئازاری مەچەک و پەنجەکانت. ئەوانەی کە وەرزش ئەکەن کە زۆر کێش بەرزکردنەوەی تیایە ئەبێ ئاگادار بن هۆشدار بن لەوەی کە لەوانەیە ئازاری مەچەک و دەستیان دروست بێ زیاتر. ئاگاداری چی بن دکتۆر؟ یانی بەڵێ؟ ئاگادار بن چی بکەن؟ ئاگادار بن. مەسەلەن ئەو ئەبێ هەر بەرزی کاتەوە یان. کرێکارێک کۆمپرێسەرێکی پێیە، بەڵام هیچ شتێک هەیە ڕێگەیەک هەیە خۆیان بپارێزن یان کەمی کەنەوە یان ڕاهێنانێک هەبێ ئەو بابەتە زۆر کاریگەری لەسەر دروست نەکا؟ ئەوەی کە وەر بەڵێ ئەوەی کە وەرزش ئەکا بە دڵنیاییەوە ئەبێ ڕاهێنەرێکی هەبێ، ڕاهێنەرەکەی ئەبێ ئەوەنە شارەزا بێ کە فێری کات قۆناغ بە قۆناغ چۆن وەرزشەکان دەست پێ بکا، قۆناغ بە قۆناغ چۆن کێش زیاتر بەرز کاتەوە یان زەبری زیاتر لە جومگەکەی کا بۆ ئەوەی تووشی پێکان و تووشی ئەو کێشانە نەبێ. ئەوانەی کە کارەکەن لەو شێوە ئامێرانە کە لەرینەوەی زۆری تیایە و هێزی زۆری پێویستە، پێویستە کاتی کارەکانیان دیاریکراو بێ. بەداخەوە هەندێ جار کرێکارەکان لە نۆی بەیانیەوە دەست بە کار ئەکات تا چواری دوای نیوەڕۆ و یەک کاتژمێر لەوانەیە حەوانەوەی هەبێ، ئاگادار نییە لەوەی کە ئەمە کێشە بۆ مەچەکی دروست دەکات. پێویستە ئەمە ئاگادار بکرێتەوە، هۆشیار بکرێتەوە کە ئەبێ کارەکانی دیاری کرێ و کولی هەموو کاتژمێرێ جارێک هەندێ کات دانێ بۆ حەوانەوە بۆ ئەوەی زەبر بە جومگەکانی نەگات. زۆر باشە دکتۆر چ کاتێک گرنگە نەخۆش بێت بۆ لای بەڕێزتان؟ بۆ نمونە من یەک دوو جار هەستم بەم ئازارە کردوە بەڵام پشتگوێم خستوە ئەڵێم هەر یەک دوو جار و ڕەنگە هیلاک بووبێتم بە ڕۆژ بۆیە ئەم ئازارەم تیا دروست بووە. ئازارەکە کە ناو بەناو بێ و بەردەوام نەبێت گرنگە ئەو کەسە هەر بێت بۆ لای پزیشک یاخود ئێوە وەکو پزیشکان چۆن ڕێنماییمان ئەکەن لە چ کاتێکا سەردانی بەڕێزتان بکەین؟ پرسیارێکی زۆر جوانە و زۆر گرنگە لانە خان. ئازاری مەچەک یان ئازاری پەنجەکان یا ئازاری هەر شوێنێکی تری جەستە ئەگەر هۆکارێکی دیاری نەبێت لە نێوان هەفتەیەک بۆ دوو هەفتە ئاساییە بەهۆی هەر هۆکارێکەوە بێ کە زەبرێک بۆ ئەو جومگەیە یا زەبرێ بۆ ئەو دەمارە یان زەبرێ بۆ ئەو ئێسکە هەبێ هەفتەیەک تا دە ڕۆژ تا دوو هەفتەش ئازار ئاساییە. لە دوای دوو هەفتەوە ئەگەر ئازارەکە بەردەوام بێ ئەمە نیشانەی پرسیارە. ئەگەر ئازارەکە لەگەڵیا هەڵاوسانی جومگەیەک یا هەڵاوسانی ئەو جێگەیەی لەگەڵا بێ ئەمە نیشانەی پرسیارە. ئەگەر سڕبوونی پەنجەکانی دەستی لەگەڵا بێ، ئەگەر دەنگێکی نامۆی لە جومگەکانا لەگەڵا بێ، ئەگەر ڕەقبوونی جومگەکانی لەگەڵا بێ، بۆ نموونە لە هەندێ هەوکردنی ڕۆماتیزمییەکانا یان لە هەوکردنی بەکتریا ئەگەر تا و لەرز و نیشانەی تری لەگەڵا بێ، ئەمانە هەمووی نیشانەی پرسیارە. هەر ئازارێک لە دوو هەفتە زیاتری پێچوو و نیشانەی تری لەگەڵا بوو پێویستە پشکنین بکرێت. زۆر باشە ئینجا دکتۆر ڕەنگە زۆر کەس هەبێ بابەتێکی وەکو خولێک کردبێ تەقاندنی ئەم پەنجانە ئەمانە هیچ کاریگەریەکی هەیە لەسەر توشبوون بە نەخۆشی؟ زۆر زۆر ئەو پرسیارەمان لێکرێ لانە خان ئەکەوێتە سەر ئەو ئەو جومگانەی کە ئەتەقێنرێت تا ئێستا لایەنی زانستی 100% نازانێ ئەو دەنگە چیە لە جومگەوەیەت هەندێک ئەڵێ جوڵاندنی کڕکڕاگەکانە هەندێک ئەڵێ جوڵاندنی شلەی ناو جومگەکەیە هەندێک ئەڵێ هەندێ هەندێ گازە لە ناو جومگەکە لە شوێنێک بۆ شوێنێک ئەجوڵێ هەرچیە بێ لەمانە کە تۆ جومگەیەک بخەیتە ژێر زەبرێکەوە کە جوڵەیەکی وا بەهێزی پێ بکا کە دەنگی لێوە بێ ئەمە تەندروست نییە بۆ بەستەرەکانی، تەندروست نییە بۆ کڕکڕاگەکانی، لەوانەیە بەهۆی هەندێ ڕەقبوونی ماسولکە و دەمارەوە لەو کاتە هەست بە حەوانەوەیەکی کاتی یا هەست بە لاچوونی ئازارێکی کاتی بکەی، بەڵام ئەم شتە گەر بەردەوام بێ بە دڵنیاییەوە بەستەرەکان زەبریان ئەچێتە سەر، بە دڵنیاییەوە کڕکڕاگەی ڕوپۆشی جومگەکان برینارە بێ، بە تایبەتی لە پەنجەکانا زیاتر ئەوە ئەکرێ. کاتە تۆ لەگەڵ تەقاندنانی. ئەبێتە هۆی داخوران، چونکە داخوران لە جومگەکانی پەنجەشا هەیە بە تایبەتی لە خانمانا لە کۆتایی. جومگە، کۆتا جومگەی پەنجەکانە، داخوران و سەوەفان دروست دەبێ کە ئێمە پێی ئەڵێین زبر بوونی جومگە. کەواتە دکتۆر تۆ لەگەڵ تەقاندنانیت لە زانستە؟ هەندێ جار خۆشم پەنجەمە تەقێنم، هەندێ ئیسراحەتی لەگەڵەکەی، بەڵام دووبارە بوونەوەی زۆر تەندروست نییە بۆ جومگەکان. باشە دکتۆر ئەو ئازارانەی کە هەیە ئەگەر تۆزێک لە دەست دوور کەینەوە یانی مەسەلەن مل، شان، پشت، ئیتر ئەژنۆ و پێم وابێت پاژنەی پێ. بۆ ئەم شوێنانە زۆر هاواری لێ هەڵەسێ؟ ئەی بۆ بەردەوام ئەم شوێنانە هەستەکەی سەرچاوەی هاتنە دەرەوەی ئازارەکانە؟ زۆر بەکارهێنانە، زۆر زەبرە بۆ ئەو جومگانە. ئەم جومگانە کاک ئاری، ئێستا تۆ جەنابت ئەم کارەی خۆت ئەکەی، ڕۆژانە ئەنووسیتەوە، ڕۆژانە کۆمپیوتەرەکەیت، ڕۆژانە لێرە لە ستۆدیۆیت، ئەم دانیشتنەی جەنابت، ئەو جوڵانەی جەنابت و هەموو کارەکانی تریش، مل زۆر بەکاریەت، شان زۆر بەکاریەت، پشت لە دانیشتنیشا زەبر لەسەر پشت هەیە، لە پاڵکەوتنیشا زەبر لەسەر پشت هەیە، لە وەستانیشا هەیە، لە کارکردنا، لە هەڵگرتنی قورسیشا زەبر لەسەر پشت هەیە، لەسەر ئەژنۆ هەیە، لەسەر پاژنەی پێ هەیە. ئەم شوێنانە زۆرترین هۆکارن، زۆرترین شوێنن کە نەخۆش یە بۆ لای ئێمە باسی ئازارە کاتیایە. هۆکارەکەشی زۆر زۆر ئاسانە، لەبەرئەوەی زۆر بەکاردێت، لەبەرئەوەی زۆر زەبری ئەچێتە سەر لە لە کاروباری ڕۆژانە، هەتا گەر کارەکان زۆر زۆر قورسیش نەبن، بۆ نموونە ئەم دانیشتنەی من کە ئێستا دانیشتووم. لەم دانیشتنە زەبرێکی باش لەسەر بڕبڕەی چوارەم و پێنجەمی خوارەوەی پشتمە، زەبرێکی باش لەسەر بڕبڕەی حەوتەمی ملمە، زەبرێکی باش لەسەر کڵاوەی ئەژنۆکانمە گەر زیاتر لە 90 پلە بینوشتێنمەوە. باشە دکتۆر بۆچی زۆر کات لە کاتی پشوو وەرگرتن و ئیسراحەتا ئەم ئازارە دەست پێ کا؟ ڕەنگە ئێستا من ئەو کاتانەی کە لە کارکردنم هیچ کێشەیەکم نەبێ و هیچ ئازارێکم نیە بەڵام ئیتر لەوەنەی کە ئەڕۆمەوە بۆ ماڵەوە هەستەکەم ئیتر پشوو وەرەگرم بەرە بەرە ئەم ئازارە دەست پێ ئەکا. زۆر هۆکاری هەیە ئەوە بۆ نمونە ئەو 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 بابەتانەی کە بنە هۆی ئەوەی هەوکردنی جومگە دروست کەن وەکو زبربوونی جومگە وەکو نەخۆشیە ڕۆماتیزمیەکان ئەمانە کاتێک کە کەسەکە ئەحەوێتەوە ئەو کاتە هەوکردنی ئێسکی دەوروبەری جومگەکە زیاترەکە بۆچی ماسولکەکان شلە بن خاوە بنەوە ئەکەوینە کاتی حەوانەوەوە لەبەرئەوە بەڕۆژ ئەگەر ئەو جومگەیە کێشەیەکیشی هەبێت یان ناجێگیریەکیشی هەبێ یا هەوکردنێکیشی هەبێ پتەوی ماسولکەکان جومگەکە ڕاگرێت هەندێ جوڵەی نائاسایی نابێ لەو جومگەیە کاتێک ئەچینەوە ماڵەوە کاتی حەوانەوەی و کاتی خەوە ماسولکەکانمان شلە بێ ئەو کاتە جومگەکانمان بە شێوەیەکی نائاسایی ئەجوڵێ ئازارەکە هەستی پێ ئەکەی لەو کاتە بەڕۆژ تۆ کارەکەیت ئەجوڵێیت ئەو جومگەیە هەوەکات وردە وردە هەوەکات لەگەڵ کۆتایی ڕۆژا هەوکردنەکە ئەکاتە بەرزترین ئاستی لەبەرئەوە کاتێک لە جێگا ئەبی شەو ئەو جومگەیە ئەگەر نەخۆشی هەبێ جومگەیەکی ئاسایی ئازاری نییە لە کاتی حەوانەوە ئەگەر کێشەیەکی هەبێ هەوکردنی پەردەی جومگەکە هەوکردنی ئێسکەکانی دەوربەری جومگەکە لە کاتی حەوانەوە زیاد دەکات لە کۆتایی ڕۆژەکە زیاد دەکات ماسولکەکان هەمان شێوە لەو کاتانە کە خاوە بنەوە ئەو ماسولکەیەی کە نەساغ بێ ئازارەکەی زیاد ئەکات بەستەرەکان بە هەمان شێوە. باشە دکتۆر با بێینە سەر چارەسەرەکان بەڵام با لە شێلان و مەساجەوە دەست پێ بکەین هیچ کاریگەریی هەیە لە ئەوە بەس تەنها ئازار کەمەکاتەوە یان چارەسەریشە شێلان و مەساج؟ بەشێکی سەرەکییە ئەوە لە چارەسەری ئازاری جومگە و ماسولکە بە گشتی و بە تایبەتی هی مەچەک و دەست و شان، هەم یارمەتی ئەیا لە با بڵێین خاوبوونەوەی ماسولکەکان، هەم یارمەتی ئەیا لە درێژبوونی ماسولکەکان و خاوبوونەوەی بەستەرەکانی جومگەکانە و هەندێ شێوازی ئەمە گەر بە شێوازێکی تەندروستی و زانستیانە بکرێ نەک بە شێوازێکی نازانستیانە لێزانینی ئەوێت. لێزانینی ئەوێ، خولی ڕاهێنانی ئەوێ، هەموو کەسێ ناتوانێ بێ شان و ملی خەڵک بشێلێ یان جومگە ڕاکێشێ یان بیسوڕێنێ، ئەگەر بە شێوازێکی زانستی بکرێت زۆر یارمەتیمان ئەیا بۆ ئێمەی پزیشک لە کەمکردنەوەی ئازارا و کەمکردنەوەی بەکارهێنانی دەرمان و بەکارهێنانی چارەسەری ترا. دکتۆر تۆ چ کۆمێنتێکت هەیە لەسەر ئەوەی کە ئێمە زۆرینەمان بەم شێوازەین هەر ئازارێک لە هەموو ئەندامەکانی جەستەمانا بێ و بەتایبەتریش بۆ ئێسک و جومگەکان زۆر سەردانی پزیشک ناکەین بەردەوام ئازارشکێنەکان بەکارەهێنین بۆ ئەم بابەتە ئایا ئەمە چارەسەرە یاخود نەخێر ئەم ئازارشکێنە تۆ بۆ ماوەی چەند کاتژمێرێکە و دیسان دەست پێکاتەوە بێ ئێمە وەکو زەنگێکە کە لێی یاوە کە تۆ بچی سەردانی پزیشکێک بکەی بۆی کە چارەسەری تەواوەتی وەرگری. لانە خان وەکو باسمان کرد هەموو ئازارێک ئەگەر تا دوو هەفتە بخایەنێ و ئەگەر ئەو نیشانانەی باسمان کرد لەگەڵیا نەبێ هەندێ ئازارشکێنی زۆر سادەی وەکو پاراسیتامۆڵ یان ئەسپرین ئەتوانی بەکار بێنی بەڵام بە هیچ شێوەیەک زانستی نییە نەخۆش بەبێ ڕای پزیشکی پسپۆر لەوە زیاتر دەرمان بەکار بێنێ بۆچی؟ چونکە ئازارەکان ئەگەر ئازارێکی سادە و ساکار بێ و هۆکارێکی سادەی هەبێ بە پاراسیتامۆڵێک یان بە ئەسپرینێک پێویستە بڕوا، کە نەڕوا بۆ ماوەی دوو هەفتە و ئازارەکە بەردەوام بێ هەڵبەتە هۆکارێکی هەیە کە پێویستەکا هۆکارەکە بدۆزرێتەوە و بەپێی هۆکارەکە چارەسەر بکرێ. بە هیچ شێوەیەک بەکارهێنانی دەرمانی ئازارشکێنەکان سەلامەت نین، تەندروست نین، چونکە ئازارت ئەشکێنن و ئەگەر تۆ هۆکارەکەت نەزانی چییە و بە کوێرانە ئێمە ئەو دەرمانانە یا خۆی کەسەکە دەرمانەکە بەکاربێنێ بە دڵنیاییەوە پاش ئەوەی کاری دەرمانەکە نەما ئازارەکە دەست پێ ئەکاتەوە. ئازارشکێن زیانی بۆ گەدە هەیە، زیانی بۆ گورچیلەکان هەیە، زیانی بۆ پەستانی خوێن هەیە، هەندێکیان هەندێ هەستیاری دروست دەکەن، هەندێکیان پەستانی خوێن بەرز دەکەنەوە، لەبەرئەوە من ئامۆژگاری ناکەم بە هیچ شێوەیەک ئازارشکێن بەبێ ڕای پزیشکی پسپۆر، بەداخەوە هەندێ جار خۆمان ئێمە پزیشکەکان زۆر ئەینووسین بۆ نەخۆش، ئەوە شتێکی ڕاست نییە و هەر ئازارێک لە. لەسەر ئەوانەش دەیکڕینەوە دکتۆر زۆر کات. بەڵێ بەڵێ هەر ئازارێک بە چارەسەرەوە لە دوای دوو هەفتە لەگەڵ چارەسەرەکە بمێنێ پێویستە پشکنینی وردتری بۆ بکرێ و هۆکارەکەی بدۆزێتەوە و هەندێ جار نەشتەرگەری لەوانەیە پێویست بێ بۆ چارەسەری. باش دکتۆر تەمەن چ پەیوەندی بە ئازاری جومگەکانەوە هەیە ئەڵێن مرۆڤ هەتا بچێتە تەمەنەوە ئازاری جومگەکانی زیاد ئەکا ئەمە ڕاستە دیوێکی زانستی هەیە یان نیەتی بە پێچەوانەشەوە هەندێک ئەڵێن لە گەنجیە تەواو وەرزشی کردووە ئێستا بەرهەمەکەی لە پیرییا ئەچنێتەوە لە گەنجیا پەنجەی تەقانووە ئێستا لە پیرییا لەرزینەکانی دروست بووە لەبەرەی پەنجە هەر زۆر بۆچوونی. ناباو هەیە لە کۆمەڵگای ئێمەدا باون لە گەنجیا زۆر خۆی هیلاک کردووە لە پیریا لێی دیارە. بەرەمەکەی. دوو تەوەرت باس کرد جەنابت، یەکێکیان تەقاندن و لەرزین هیچ پەیوەندییەکی بەیەکەوە نییە و لەوانەیە پزیشکی پسپۆرەکانی مێشک و دەمار جوانتر لە من وەڵامی ئەوەتان بەنەوە، بەڵام ئەگەر ئێمە باسی ئەوە بکەین کاری ئەو کەسە لە گەنجیا چی بووە، بە دڵنیاییەوە ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە جومگە و ئێسک زەبری زیاتری بچێتە سەر و کێشەکانی بڕبڕەی پشت و کێشەکانی مەچەک و کێشەکانی ئەژنۆ و کێشەکانی ئێسک بە گشتی لە یەکێکا کە کاری زۆر گرانی ئەنجام دابێ بەڵێ لە تەمەنێکی دیاری کراوە نیشانەی زیاتری ئەبێ چونکە ئەو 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 نەخۆشیانەی کە ئەبنە هۆی زبربوون و داخوران و پوکانەوەی ئێسک ساڵێکی زۆری پێ ئەچێت تاوەکو ئەگاتە ئەو ئەو قۆناغەی کە نیشانە دروست کا بۆ نمونە زبربوونی جومگەکان لەوانەیە 10 بۆ 15 ساڵی پێ بچێت تا دەستەکا بە ئازار. زۆر کەس هەیە بۆ لای ئێمە بۆ هۆکارێکی کە تیشکی بۆ گرین سەیرەکەین داخورانی ئەژنۆی هەیە، داخورانی مەچەکی هەیە، داخورانی جومگەی سمتی هەیە یا بڕبڕەی هەیە و لێ پرس ئەڵێن هیچ نیشانەیەکە هەیە ئەڵێ نەخێر هیچ نیشانێکی ئازار نییە. لەبەرئەوە کاری زۆر گران یان کارێک کە بە هەڵە بکرێت بۆ جومگەیەک بەڵێ لەگەڵ تەمەنا زیاتر نیشانەیە بێ و ئەگەر ئێمە کەسێک بێنین جوڵەیەکی ئاسایی ڕۆژانەشی هەبێ لەگەڵ تەمەنا بە دڵنیاییەوە ماسولکەکانمان لاوازترە بێ، ئێسکمان، ئێسک لە تەمەنی 30 ساڵیەوە دەست ئەکا بە لاوازبوون. Peak باشترین توانای ئێسک لە تەمەنی 15 بۆ 25 ە. لە دوای تەمەنی 25 ەوە وردە وردە قۆناغ بە قۆناغ هەستەکا شیکارییە ئێسک شانەکانی بەرەو لاوازبوون ئەڕوا، ئەگەر بە تەندروستیانە هەڵسوکەوت نەکەین، ئەگەر بە تەندروستیانە نەجوڵێینەوە، ئەگەر وەرزش نەکەین، ئەگەر خۆراکمان تەندروست نەبێ، لەگەڵ تەمەنا پوکانەوەی ئێسک دروست دەبێ، ئەوانە ڕاستە بەڵێ. زۆر باشە دکتۆر خواردن و خواردنەوە بۆ زۆرێک بابەت کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر تەندروستی ئێمە ئەی بۆ ئێسک و جومگەکان چۆنە چ خواردن و خواردنەوەیەک هەیە کە کاریگەری خراپ و باشیشی هەبێ لەسەر تەندروستی ئێسک و جومگە؟ زۆر تەوەرەکی هەستیارە ئەوە، خواردن بە ڕای من ئێستا یەکێکە لە دوژمنەکانی ئادەمیزاد، ئەو خواردنانەی کە ئێستا هەیە، ئەو خواردنە ناتەندروستانەی کە ئێستا هەیە، ئێمە کێشەی زۆرمان ئێستا لە زیادبوونی کێشا هەیە، زۆرێک لە خەڵک زیادبوونی کێشی هەیە، زیادبوونێکی کێشی نائاسایی هەیە، بە دڵنیاییەوە ئەوە دەرەنجامی خراپی ئەبێ لەسەر ئێسک و لەسەر جومگە و لەسەر هەموو ئەندامەکانی تری لەش. هۆکاری چییە؟ کەمی جوڵەیە و خراپی خۆراکەکانی کە ئەیخۆین، خۆراکێکی زۆرمان هەیە کە ماددەی کاربۆهایدرەیتی زۆر زۆر تیایە، خەڵک بە بێ هۆشییەکی بە بێ ئاگاییەک ئەیخوا کە کێشی زۆر زیا ئەکا و تەندروستی زۆر تێگەچێ. خواردنەوەی گازییەکانمان هەیە، خواردنەوەی ئینێرجییەکان و وزە بەخشەکانمان هەیە، ئەمانە زۆربەیان هەندێ هەندێ هەندێکیان ڕێژەیەکی زۆر شەکریان تیایە، شەکر چەوری دروست ئەکا لە لەشا، شەکر قەڵەوی دروست ئەکا، شەکر کێشەی ئێسک دروست ئەکا. هەندێکیان هەندێ ترشیان تیایە بۆ نمونە خواردنە گازیەکان هەندێ ترشیان تیایە ئەم ترشانە پەیوەندی ڕاستەوخۆیان هەیە بە لاوازبوونی ئێسک و ددان و حتا بەستەر و کرکڕاگەی جومگەکانەوە بەداخەوە خواردنی تەندروست زۆر کەم بۆتەوە کاتی خواردنەکان تێکچووە هەندێک کەس سەعات یەکی شەو و دووی شەو نانەخوا هەندێک کەس نانی بەیانی سەعات یەکی نیوەڕۆ خوا ئەمانە هۆرمۆنەکان تێگەیەن، هۆرمۆنەکانیش ئێسک و جومگەش بەشێکن لە ئەندامەکانی لەش، بە دڵنیاییەوە کاریگەرییان هەبێت لەسەر لاوازبوونی. باشە دکتۆر خواردنی بەسوود بۆ ئێسک چییە؟ یانی زۆر جار باس لەوە ئەکەن ئەوانەی کە کالیسیۆمیان تیایە شیر بخۆ کۆمەڵە بابەت ئەڵێن ئەمانە بۆ ئێسک باشن هەر بە گشتی ئەگەر هەندێک خواردنمان پێ بڵێی کە مرۆڤ خەزنی کا تۆزە ئەوەی کە باسێکن تۆزە خەزنی کەین بۆ ئەوسا چ خواردنێک بخۆین. بامێ و سەر و پێ و ئەمانە ئەڵێن کە جەنابت باسیەکەی لەوانەیە کاریگەریە بێ لەسەر تێکچوونی ماددەکە جاران خەڵک خواردنی هەڵناگرت بەیانیەکەی ئەچوون خواردنیان ئەهێنا و ئەو ڕۆژە ئەخورا و ڕۆژی دوایی خواردنی تریان ئەهێنا لەبەرئەوە تا خواردن fresh بێ تا ئۆرگانیک بێ بە یانی normal بە normal دروست کرابێ باشترە بۆ جەستەی مرۆڤ. ئەوانەی کە بۆ بۆ ئێسک بە تایبەتی باشترن بە تایبەتی ئەوانەن کە کالیسیۆم و ڤایتامین دیان تیایە، هێلکەیە، شیرە، سپیاییەکانە، گۆشت بۆ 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 پرۆتینی تیایە، کۆلاجینی تیایە بۆ ئێسک باشن بە بە مەرجێک ئەمانە بە تەندروستی هەڵگیرابن، سروشتی بن. ئۆرگانیک بن، ئۆرگانیک یانی لە سروشتەوە هاتبێ نەک ئەوانەی کە مەسەلەن با بڵێین دروست ئەکرێن یان بەخێو ئەکرێن یان مەسەلەن گەورە ئەکرێن بە شێوازی دەستکرد. سروشتیەکان باشترە هەڵی نەگرین باشترە بە fresh ی و بە تازەی بێ. باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری من ئەو کەسانەی کە کارەکانیان بەو شێوازەیە ڕۆژانە بۆ ماوەی چەند کاژمێرێک بە دیار شاشەیەکی کۆمپیوتەرەوە دانیشن ئیتر دەستیان ئەم ماوسەی پێوەیە ئیتر هەستەکەن لە دوای تەواوبوونی کارەکەیان شان و قۆڵیان زۆر زۆر ماندووە بۆ ئەو کەسانە چ ڕێنماییەک هەیە بۆ ئەوەی کە پارێزراو بن تووشی ئەو گرفتانە نەبن بەتایبەت لە دەست و مەچەکە؟ یەکەمین شت کۆمپیوتەرەکەیان لە ئاستێکا کە بێ کە پێویست نەکا ملی بۆ شۆڕکاتەوە و ملی بۆ دانێ چونکە گەر کۆمپیوتەرەکە لە ئاستێکی نزما بێ پێویستەکە ملی بۆ شۆڕکاتەوە بۆی دانێ ئەمە زەبرە خاتە سەر بڕبڕەکانی ملی دووەم بەکارهێنانی ماوس و کیبۆرد و ئەمانە کەم بکاتەوە و ئەو شتەی کە لەسەری دەستی دانێ شتێکی نەرم بێ بۆ ئەوەی یەکێ لە هۆکارەکانی گیرانی دەماری ناوەڕاست ئەو ئەو بەکارهێنانی ماوس و کیبۆردەیە کە کە بەکاری ئەنێ و کارەکان کولی کاژمێرێ کارکردن دە دەقە بۆ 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 چارەکێ لە چارەکێ خولەک ئیسرە حەوانەوەی تیابێ زۆر باشە و بە بە دڵنیاییشەوە ئەبێ لە هەموو کۆتایی مانگێکا rest ێک هەبێ حەوانەوەیەک هەبێ. بە دڵنیاییەوە دەست خۆش بێ دکتۆر گیان سپاس. ئەریوان محەمەد ساڵح پسپۆڕی نەشتەرگەری ئێسک و جومگە و بڕبڕەی پشت زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ تەواوی زانیاریەکانت دکتۆر گیان ماندوو نەبی. سپاس. خۆشەویستانە چینە.